دەمەوێت لە ڕێگەی ئەم ڤیدیۆڵەوە ڕوونی بکەینەوە زیاتر ئامارەکان شی بکەینەوە ئەو ڕووداوانەی لە هەرێمی کوردستان ڕوویانداوە بە پێی پارێزگاکان جیان بکەینەوە هەروەها مردن و بریندار بوون بە پێی ئامارەکان لە دەمانگی ڕابردوو لە تەواوی هەرێمی کوردستان 3509 ڕووداوی هاتووچۆ لە هەموو هەرێمی کوردستان ڕوویانداوە بەهۆیانەوە 530 کەس گیانیان لەدەستداوە لەم ژمارەیە 433 کەسیان لە ڕەگەزی نێر بوون هەروەها 87 کەسیان لە ڕەگەزی مێر بوون هەروەها بەهۆی ئەم ڕووداوانەوە 6026 کەس بریندار بوون لە هەموو هەرێمی کوردستان کە 4687 کەسیان لە ڕەگەزی نێر بوون هەروەها 1334 کەسیان لە ڕەگەزی مێ بوون هەر بەپێی ئامارەکان لە ماوەی دەمانگی ڕابردوودا لە پارێزگای هەولێر 844 ڕووداوی هاتووچۆ لە ناو پارێزگای هەولێر ڕوویانداوە کە بەهۆیانەوە 842 کەس بریندار بوون لەو ژمارەیە 652 کەسیان لە ڕەگەزی نێر بوون 190 کەسیان لە ڕەگەزی مێر بوون لە ڕەگەزی مێ بوون ببوورن هەروەها 160 کەس بەهۆی ئەو 844 ڕووداوە گیانیان لەدەستداوە لە پارێزگای هەولێر کە 133 کەسیان نێرن و 27 کەسیان لە ڕەگەزی مێن هاوکات باس لە ڕووداوەکانی پارێزگای سلێمانی بکەین ئەگەر بڵین لە کۆی ئەو 3500 ڕووداوە یەک لە سەر 3 ڕووداوەکان هاتووچۆ لە هەرێمی کوردستان لە پارێزگای سلێمانیە کە 1081 ڕووداوی هاتووچۆ لە پارێزگای سلێمانی ڕوویانداوە بەهۆیانەوە 3189 کەس بریندار بوون لەو ژمارەیە 2498 کەسیان لە ڕەگەزی نێرن 691 کەسیان لە ڕەگەزی مێ بوون بەهۆی ئەم ڕووداوانەشەوە 193 کەس لە پارێزگای سلێمانی گیانیان لەدەستداوە کە 159یان ڕەگەزی نێرن 34 قوربانیش لە ڕەگەزی مێن بەمەش کۆی گشتی ئەو کەسانەی لە ماوەی دەمانگی ڕابردوودا بەهۆی ڕووداوی هاتووچۆ بریندار بوون نیوەی زیاتریان لە پارێزگای سلێمانی بووە باز لە پارێزگای دهۆکەکەین بە هەمان شێوە لەو پارێزگایە 839 ڕووداوی هاتووچۆ ڕوویانداوە بەهۆیەوە 996 کەس بریندار بوون کە 746 کەسیان نێرن و 250 کەسیان لە ڕەگەزی مێن هەروەها 87 کەس گیانیان لەدەستداوە بە ڕووداوەکانی هاتووچۆ لە ماوەی ئەم دەمانگەدا 74یان لە ڕەگەزی نێرن 13 کەسیان لە ڕەگەزی مێن هەر بە پێی ئامارەکان کەمترین ڕووداوی هاتووچۆ لەسەر ئاستی پارێزگاکان لە پارێزگای هەڵەبجەیە کە باسی دەکەین لە ماوەی دەمانگی ڕابردوودا 80 ڕووداوی هاتووچۆ لە پارێزگای هەڵەبجا ڕوویانداوە بەهۆیانەوە دە کەس گیانیان لەدەستداوە هەشتیان لە ڕەگەزی نێر بوون دوو کەسیان لە ڕەگەزی مێ بوون و 101 کەس بریندار بوون لەو 101 کەسەش 89 کەسیان نێرن 12یان مێن باس لە ئیدارەی سەربەخۆی سۆران دەکەین لە سۆران 190 ڕووداوی هاتووچۆ ڕوویانداوە بەهۆیانەوە 289 کەس بریندار بوون 199یان لە ڕەگەزی نێرن 90یان لە ڕەگەزی مێن 12 کەس بە ڕووداوەکانی هاتووچۆ لە سۆران گیانیان لەدەستداوە کە سەرجەمیان لە ڕەگەزی نێر بوون هەر بە پێی ئەو ئامارانەی کە لە بەڕێوەبەرایەتی هاتووچۆی گشتی هەرێمی کوردستانەوە دەستمان کەوتووە لە ئیدارەی گەرمیان 234 یاخود 237 ڕووداوی هاتووچۆ ڕوویانداوە بەهۆیانەوە 317 کەس بریندار بوون لە ئیدارەی گەرمیان 267یان نێرن 50 کەسیان مێ بوون هەروەها 31 کەسیش گیانیان لەدەستداوە لەو 31 کەسەش 26یان لە ڕەگەزی نێرن 5یان لە ڕەگەزی مێن ئیدارەی ڕاپەڕین ماوە باسی بکەین کە لەسەر ئاستی ئیدارە سەربەخۆکانی دیکە زۆرترین ڕووداوی هاتووچۆ و گیان لەدەستدان بە ڕووداوی هاتووچۆ تیایدا تۆمارکراوە بەجۆرێک لە دەمانگی ڕابردوودا 238 ڕووداوی هاتووچۆ ڕوویانداوە لە ئیدارەی ڕاپەڕین بەهۆیانەوە 292 کەس بریندار بوون کە 236یان نێرن 53یان یاخود 56یان مێن هەروەها 37 کەس بە ڕووداوەکانی هاتووچۆ لە ڕاپەڕین گیانیان لەدەستداوە کە 31یان نێرن و 6 کەسیان مێن ئەمە بەگشتی ڕووداوەکانی هاتووچۆ بوو لە هەرێمی کوردستان